نابێ دوعای شەر لە مناڵەکانتان بکەن. دوعای خێر و خۆشی بە مناڵەکانتان کەن، دوعای شەر لە مناڵەکانتان مەکەن. دایک و باوکی وا هەیە سەری زمانی بنی زمانی عەمرت نەمێنێ ڕۆڵە، یا خۆ ڕۆڵە عەمرێ کور بێ، یارەبی خێر نەیاتە ڕێگات، خۆیە تووشی بەڵایبی قەت نەحەسەی تەوانێ. ئەم دوعایانە پێغەمبەر سەڵ الله عەلەیهی وەسەلەم فەرمووی نابێ دوعای شەر لە مناڵ بکرێت، چونکە ئەگەر کاتی گیرابوونی دوعا بێ، دوعاکە قبوڵە بێ، مناڵەکە ماڵی وێرانە بێ. پێغەمبەر سەڵ الله عەلەیهی وەسەلەم فەرمووی لا تەدعو عەلا ئەولادیکم، دوعای شەر لە مناڵەکانتان مەکەن، دوعای خێر و خۆشیان بۆ بکەن، چونکە مناڵەکە بە دوعای ئێوە ئەکەوێتە خێر و خۆشیەوە. چەند جوانە دایک و باوک دوعای خێر بۆ مناڵەکەی بکا، بەداخەوە دایک و باوکی و هەر مناڵی لەبیر نییە، دوعایەکی بۆ بکا لە فتنەی ئەم زەمانە، لە بێدینی، لە خراپە، لە ڕەفیقی خراپ، لە بەرنامەی خراپ، لە ڤیدۆی خراپ، لە فەیسبووکی خراپ بیپارێزە. دوعا بۆ مناڵەکەت کە بەخوا پارێزراوە بێ، نەڵێ ئازایەتی خۆمە، بەخوا خوا نەتپارێزێ، بە ڕۆژی ڕووناک خوا حەیات دەبا. دوعا بۆ مناڵەکەت کە دوعای شەڕی لێ مەکە. ئیمامی عەبدوڵڵای پیاوێ کاتە خزمەتی عەبدوڵڵای کوڕی مبارەک سەحابەیەکی گەورەیە، فەرمووی خوا مناڵەکەم زۆر لاسار و نەکبەتە، نەخۆشیشە، زۆر خەممە، تخوا دوعایەکی خێرم بۆ بکە. عەبدوڵڵای کوڕی مبارەک و سەحابە بەڕێزە فەرمووی ئەی منیش پرسیارێ لە تۆکەم، تی فەرموو فەرمووی دوعای شەڕ لە مناڵەکە نەکردوەتی بەرەوەلا، هەر نەکبەتی کرد و دوعام لێ کرد، هەر لاساری کرد و دوعام لێ کرد. تم عەبرن نەمێنێ عەمر کوردبی، یاخوا خۆشی لە خۆت نەبینی، لە لەشی سا بە خۆتەوە نەبینی. ئێ فەرمووی کاکە، با کاکە، تۆ بە دوعای شەڕی خۆت مناڵەکەت ماڵ وێران کردووە، تۆ دوعای شەڕ لێ کردووە. پێغەمبەر سەڵ الله عەلەیهی وەسەلەم دوعای خێری بۆ مناڵ کردووە. ئەم سولەیم کاتێک کە ئەنەسی کوڕی مالیکی ئێنایە خزمەتی مناڵێکی بچکۆلە بوو، فەرموویە پێغەمەری خوا سەڵ الله عەلەیهی وەسەلەم تخوا دوعای بۆ بکە، با ساڵح بێ، با مناڵێکی چاک دەرچێ. پێغەمبەر سەڵ الله عەلەیهی وەسەلەم دوعای بۆ کرد و فەرمووی اللهم ئەکثیر مالەه وولەدەه، خوایە بەرەکەت خەیتە ماڵیەوە، سامانیەوە، تەمەنیەوە، مناڵ و نەوەکانیەوە. ئەنەسی کوڕی مالیکە فەرمێ واللهی تەمەنم ئەوەنە درێژ بووم، بەم چاوانەی خۆم سەد دانە نەوەی خۆم ژمارد، ئەوەنە تەمەنم درێژ بوو، ماڵ و سامانێکم بەسەرا ڕژا بەهۆی بەرەکەتی دوعای پێغەمبەرەوە سەڵ الله عەلەیهی وەسەلەم، هەرگیز سەجارین بە خۆمەوە نەبینیوە. فەرمێ هەندە دەوڵەمەند بووم، باخوبێستان مە بۆ ساڵی دوو جار هاتۆتە بەرهەم، باخوبێستانی خەڵک یەک جار داهاتە بەرهەم. فەرمووی پێغەمبەر سەڵ الله عەلەیهی وەسەلەم دوعای شەر لە مناڵەکانتان مەکەن، دوعای خێر و خۆشی، ساڵح بوون، عاقیبەت خێری بۆ مناڵەکانتان بکەن. ئەم دوعا خێرانە جیرا بێ، دوعا شەڕەکانیش جیرا بێ. ئیبن عەباس بناڵێک بوو، پێغەمبەر سەڵ الله عەلەیهی وەسەلەم باوەشی پیا کرد بە خۆشیەوە، ئەوا باوەشی بە مناڵەکەیا کرد، ماچیە کرد، دوعای بۆ کرد، فەرمووی اللهم فەقیه فی الدین، خوایە ئەمە زانا و دانایەکی گەورەی لێ دەرچێ. ئیبن عەباس ئەو سەحابە گەورەی لێ دەرچوو، گەورەترین سەحابە لە تەفسیری قورئانە، تەرجومانی قورئان، حیبری قورئان، هیچ کەسێ بەقەدەر ئەوە شارەزە نەبوو لە تەفسیری قورئانە. پێغەمبەر سەڵ الله عەلەیهی وەسەلەم دوعای بۆ کردووە، بۆیە فەرمووی دوعای شەر لە مناڵەکانتان مەکەن، دوعای خێر و خۆشیان لێ بکەن. پێغەمبەران سەلامی خۆیان لەسەر بێ، دوعای خێریان بۆ مناڵەکانیان کردووە. ئیبراهیمی پێغەمبەر سەلامی خوای لەسەر بێ و زۆرێک لە پێغەمبەران فەرمویانە ربی هەب لی من الصالحین، خوایە مناڵت کە پێبەخشین کچووکوڕ فەرقی نییە، بەس ساڵح بێ، بەس چاک بێ، بەس خزمەتکار و دڵسۆزی دین و خەڵک بێ، عاقیبەتی خێر بێ، ڕووناچێک بێ بۆ قەبر و قیامەتم، خوایە مناڵی ساڵحم پێبەخشی، مەڵێ هەر مناڵم پێبەخشێ، مناڵی وایە بێتە مایەی شەرمەزاری دایک و باوکەکە. بەخوا چەند دایک و باوکم بینیوە توێتی بریاوە جاخ چێر بوومایە، بریا مناڵم نەبووایە، حیای بردووم، چەند بەنا بەخوا دایک و باوک دەستی چۆتە مناڵی خۆیەوە. نا دوعای خێری بۆ بکەی تۆ دایک و باوکی بەڕێز، ڕەندە ڕۆژە لە ڕۆژان دوعایکی خێر بە مناڵەکە نەکردبێ، دا دوعای خێری بۆ بکە، چونکە دوعای خێر قبوڵە. فەرمووی دوعای شەڕی لە مناڵەکانتان مەکەن، چونکە ئەم دوعا شەڕا کاتی گیرابوونی دوعا بێ، قبوڵە بێ، و مناڵەکەت ماڵی وێرانە بێ. دوعای شەڕ لە مناڵەکانتان مەکەن، دوعای خێر و خۆشیان بۆ بکەن.